سڵاوتان لێبێ مناڵەکان چۆنن؟ هەر باش بن. سڵاوتان لێبێ ئازیزەکانی هاوڕێم چۆنن؟ بە هیوای تەندروستیەکی باش بۆ هەر هەمووتان دووباڕە گەڕامەوە بۆ لاتان لە بەرنامەیەکی تری گەشت و زانیاری بەرنامەی ئەم جارەشمان لەگەڵ ئەم کۆمەڵە مناڵەی هاوڕێمانە بێ کە ئەمان هاتوون ئێستا بۆ مەلەوانگەیەکی شاری سلێمانی بۆیە پێم خۆش بوو گرنگیەکی زۆر بەم بە مەلەوانیش چونکە یەکێکە لە وەرزشەکانمان بۆیە ئەمڕۆ گفتوگۆیەکەکەین لەگەڵ مامۆستایەک هەروەها باسی یاساکانی مەلەکردنەکەین و لەگەڵیشا چەند جۆر مەلەمان هەیە و و پێویستیشە سەرەتا کە ئەڕۆی بۆ مەلەوانگە چی بکەیت و چی بەری لەگەڵ خۆتە بۆیە بینەرمان بن. چۆنی مامۆستا گیان؟ چۆنی گیان باشی باشی بەخێر زۆر بێیت سپاس زۆر دەکەم سپاس. بە هیوای ئەوەی کە زۆر زۆر باش بی پێشم خۆشە خۆ بناسێنی بۆ مناڵەکانی هاوڕێم کە ئێستا ئەو بینن. بەخێر بێن پێشەکی بانیتان باش ئێمە یەکێک لە مەلەوانگەکانی شاری سلێمانین و ئەم مەلەوانگانەی کە ئێمە ئێستا تیاین و خەڵک مەلەی تیاکە ئەمە وەبەرهێنانە یعنی حکومی نییە ئەهلیە و بە سپۆنسەرێکی زۆر گەورە کراوە و ئەم مەلەوانگانەی کە ئەهلین منافەسەیە لە بینی مەلەوانگەی بۆ مەلەوانگەیشکە بۆ پاکوتامیزی بۆ گەرمی ئاو بۆ شوێنەکانیان یعنی من وەکو سەرۆکی یەکێتی مەلەوانی هەست دەکەم پێشبڕکێیەکی تەواو هەیە ئەویش لەبەرئەوەی ئیشەکە بووە بە بزنس مەلەوانێکە ئێمە سوود لەم ئیشە وەرەگرین و ئێستاش کۆمەڵی مناڵمان هێناوە دەرس لەسەرەوە خوێنین بەعام نەک مناڵ هەموو گەورەکان ژن پیاو چۆن ئەچێ بۆ مەلەوانگە چۆن یەکەم step دەست پێکا لە کوێوە دەست پێکا پێویستە ئەو کەسانەی کە یەن بۆ مەلەوانگە جانتایەکیان پێ بێ ئەم جانتایە تایبەت بێ بە جلی مەلەوانی ماوی لەبەرە ماوی تیا بێت خاولی تیا بێت شامپۆی خۆی هەبێت تەنانەت باسی ئەوەش عەیبە نەعلی خۆشی هەبێت یعنی ئێمە با وەکو بە پێی ڕێنمایی ئەم ڤایرۆسەی کە ئێستا بڵاو بۆتەوە لە مەلەوانگەکان بتوانین کەمترین بەرکەوتنمان هەبێ و شتی خەڵک بەکار نێنین شتی خۆمان بەکار بێنین پێویستە عەینەک کڵاومان پێ بێت جلی تایبەتی و جانتای خۆمان پێ و و خاولیشمان هەبێت کەس شتی کەس بەکار نێنێت و جلی ژێری شەومان بە وشکی هەبێت دوای ئەوە کە خۆمانە گۆڕین ئەو جلە تەڕانە داکەنین جلی وشکمان هەیە وەکو فانیلە و لیباس لە ژێرەوە لەبەرەکەینەوە و ئێستا ئێمە ئەچینە ژوورەوە یەکەم step مان ئەچین بۆ reception بۆ ئیدارەی مەلەوانگە بزانین چیمان لێکەن لە پێشەوە ئەچین ناوی خۆمان ئەنووسین و locker وەرەگرین و ئەچین خۆمان ئەگۆڕین با فەرمووین زۆر باشە قسەکانمان با یەکەم جار بێت لەگەڵمانا بن یاڵا فەرموون لەگەڵمان وەرن دەی فەرموون. بەڕاستی یەکێک لەوانەی کە باسمان کرد ئێستا ئەو یەکەم step جانتا زۆر مهمە و یەک شتیش داوا کەمە چەنە هەموو مەلەوانگەیە locker ی خۆی و کلیلی خۆ دێ داوا کەم و کەسانەیەن بۆ مەلەوانگە بە نیسبەت ئافرەتەوە ئاڵتونیان با پێوە نەبێت سەعاتیان لە دەسا نەبێ ملوانکەیان لە ملا نەبێت چونکە ئەم حاڵەتانە یەکەم و نەبێت یا ئەبرێت ئیشەڵڵا نا شتی وا نابێت و با بە ڕووتی یعنی بەس جلی مەلەی لەبەرا بێ هیچ شتێکیکەی لەبەرا نەبێت و پارەی زۆریش نێنێ بۆ لەم مەلەوانگەکە دۆڵابەکەی بکاتەوە بڵێ وەڵا پارەکەم دیار نەماوە ئەوەنەی پێ بێ بەشی هاتوچۆکەی خۆی و پسکیتیان شیرێ بخوات و تەواو. زۆر ڕاستە دەست خۆش بێ مامۆستا گیان کەواتە با لەگەڵ مناڵەکانا locker ەکانتان وەرگرن و بڕۆین خۆمان بگۆڕین و مەلە بکەین. یەکە چاوەڕێ بکە ئێستا locker داتێ بیانەر یەکێکە وەریگرە دەست خۆش وەرە بۆ ئێرە. مامۆستا گیان لێرە ئیستا ئێمە کە هاتوین چەند شتێک هەیە جلی تایبەتیان هەیە هەروەها چوپ و کڵاو و عینەک و ئەو پێداویستیانە هەیە کە پێویستە لە کاتی مەلەکردنا بەکاری بێنی ئەگەر مناڵێک پێی نەبێت یاخود سەرەتای بێ کە بێ بۆ مەلەوانگە ئەوە ئەتوانێت لە مەلەوانگەکان بیکڕێت ئەتوانین باسێکی ئەمانە بکەین؟ ئەمە شتێکی جوان بوو پێویستە هەموو مەلەوانگەیەک ئەم مەعرەزەی هەبێت کە بریتییە لە کڵاو لە مایۆ لە شۆرتی پیاوان و لە عەینەک یەکێک یەکەم جارێتیە بۆ مەلەوانگە شتەکانی حەزەکە مەلە بکە بەڵام جلی مەلەی پێ نییە. نییە یەک خاڵ زۆر گرنگە ئەو کەسانەی کە باسمان کرد یەن بۆ مەلەوانگە نابێت بە هیچ شێوەیەک جلی ژێرەوان لەبەرا بێت ڕاستە. ماوێ جلی تایبەتی مەلەیە بۆ پیاوانی شۆرتێکیان هەبێ و مناڵیش زۆر عەینەکی ناوێت. ئەژینا کڵاو زۆر زەرورە بۆ ئافرەتان قژی ببەستێ بۆی ئەو مەسبەحە پیس نەکات و ئەو قژەی بڵاو کەواتە ئەمانەی نەبێتەوە. کە باست کرد یاسای مەلەن. یاسای مەلە ئێمە حەزەکەین هەموو شتەکانمان بە یاسا بڕوات نەبێ باڕەمەکی با گوێتان لێ. ئێمە ئێمە لاسایی نییە ئەمە یاسایە پێویستە هەموو یەکێک لە مناڵیەوە تا گەورەترین کەس بتوانێ ماوێ عەینەک کڵاو بەکار بێنێت هەتا زۆر تەنانەت باش. بۆ کوڕیش چونکە ئەو ئاوە کلۆری تیایە قژ عەزێت دەیات ئەگەر تۆ کڵاوە لەسەرا بێ ئەو کلۆرە زۆر تەئسیر لە قژی ناکات و پێش هەموو شتێکیش ئێمە کە ئەچین پەلە ناکەین ئەم شوێنە چۆن بە پاک و خاوێنی ئیستای کە ئەیبینین ئاوا پێویستە بە پاک و ڕایبگرین. خاوێنی بەجێهێڵینەوە بۆی دوای ئەم شوێنە شوێنی ئێمەیە ڕاستە ئێمە بە پارە ئەچینە ژوورێ بەڵام ئەوەش شتێکی ڕەمزی ئەو پارەی کە لێ دەسەنێ تۆ پارەیە قێوەیە کە شوێنەکەت مەحفوزە شوێنی جلت هەیە ئەچ ئاو بۆ گەرم کراوە دووشەکەی یعنی شوێنێکی تایبەتە ئێمە داواکەین ئەم شوێنانە زیاتر و زیاتر پەری پێبن و بە تایبەتی لە ڕووی تەندروستیەوە و ئێمە لیژانی تایبەتیمان هەیە من وەکو سەرۆکی یەکی مەلەوانی ئێمە مۆڵە دەین بە مەلەوانگەکان تازەکردنەوەی مەلەوانگەکان و لیژانی تەندروستی هەیە بە بەردەوام تەفتیشی ئەو ئاواکەن pH و کلۆر پاک و خاوێنی لیژانی قایم قامێت لێرەوە دەستخۆشی هەموو لیژانەکانەکەم و نەبن بە لیژانێکی عەسکەری لیژانێکی تەوجیه بن پەروەردەیی بن کە غەڵەتەکانیان بۆ چاکین ئێمە جارێ دوان کە غەڵەتی چانە کرد خۆی ئەزانێ کە عقوبەکەی چییە لە داواکەم هیچ مەسبەحەیە هیچ شتێک مخالفە نەکات و من حەزەکەم هەموو مەلەوانگەیە لە قیمما بێت چکە من وەکو مامۆستا فەلاح سەرۆکی مەلەوانیم ئەو کاتەم پێ خۆشە باسی مەلەوانگەکانەکەن بە ڕێک و پێکی. دەست خۆش بێ مامۆستا گیان با بڕۆینە لای مناڵەکان بزانین لۆکەرتان وەرگر ئادی ژمارەکەی تۆ چەنە؟ 115 تۆش وەرەگرتووە؟ جا مناڵەکان سەرەتا کە ئەم لۆکەرە وەرەگرن کە خۆتانە گۆڕن ئەبێ پێتان بێ نابێ بیکەنەوە ناو لۆکەرەکە باشە ئەبێ بیکەنە دەستان یان بیکەنە قاچتان ئامادەم بڕۆین با بڕۆین وەرن. با ئەو مناڵانی کە ئێستاش دەمان بینن پێیان بڵێین کە سەرەتا داخڵە بیت لێرە بەشێک هەیە بۆ ئەوەی کە پێڵاوەکانت بگۆڕی بە نەعل کەواتە ئەبێ پێڵاوەکانتان داکەنن وەرن. هەموو یەکێ پێڵاوی خۆی داکەنێ لە شوێنێکا و نەعل زۆر باش دەپێکات منیش بە هەمان کەوابوو شێوە. ئێمە ناتوانین بەم پێڵاوە بچینە ناوانێ بۆ چونکە پێڵاوەکانی ئێمە هەمووی ژێرەکەی میکرۆبە. زۆر باشە یەکی بەشێ دابنێن. سڵاو چۆنی ناو چییە تۆ؟ باجان تاکەم لێرە دانێ هەڤین ئادی بزانم ئەزانی چۆن لۆکەرەکە دەکرێتەوە ئادی ژمارە 121 ئەمە 112 کوا 121 با بیدۆزینەوە لەم لایە وایە با پێکەوە بڕۆین ئەبێ بەم شێوەیە بیدۆزنەوە 121 دواتر لێی بە ئەکرێتەوە جانتا بیکە ناوی جلەکان خۆ بگۆڕ و خۆ ئامادەکە لەوێ چاوەڕێتەکەم باشە زۆر باشە منیش مناڵەکان بە شێوەیەک خۆم گۆڕیوە کە جلەکانم گونجاو بێ بۆ مەلەکردن بۆیە من خۆم ئامادە ناکەم چاوەڕێی مناڵەکانەکەم. مناڵەکانی هاوڕێم وەکو ئەیبینن ئێستا مناڵەکان خۆیان ئامادە کردووە منیش ئامادەم بۆ ئەوی کە دەستکەین بە مەلەکردن و وەک مامۆستا باسی کرد کە پێویستە ئەو شتانە بکەین جلی تایبەت بە خۆمان کڵاو کە ئەبێ بکەنە سەریان هەروەها عەینەک بۆی کە زیان بە چاوتان نەگا وەکو ئەو مناڵە ئێوەش عەینەک کەن باشە و لەگەڵیشا ئەوانەی کە پێیان خۆش بێ ئەگەر ئاو نەچێتە لوتیان ئەتوانن لوتەوانە بەکاربێنن بەڵام وا باشتریشە بەکاری نێنن بۆ ئەوەی کە لەسەر ئەوە ڕابێن کە نەیانەوێ هەروەها سەرەتا کە داغڵە بی ئێستا مناڵەکان دووشێکەکەن بۆ ئەوەی کە لەشیان تەڕ بێت و دواتر ئامادە بن بۆ مەلەکردن بەڵام بۆ گەورەکان وا پێویستە کە سەرەتا بچنە ساونا دەقەیە دوو دەقەیەک تیا بێت دوایی بێتە دەرەوە دەبێ ئاو بخواتەوە دوای دەقەیەک بڕواتە هەڵمەکە دەبێ ئاوی تر بخواتەوە کە هاتە دەرەوە دواتر دووشێ بکات و ئنجا دەستکا بە مەلەکردن بۆیە ئێمە لە جیاتی ئەوە لەگەڵ مناڵەکانە دووشێکەکەین دواتر خۆگەرمکردنێکەکەین و چەند تەمرینێکەکەین بۆ ئەوەی کە جسممان ڕابێ سەرەتا ئنجا دەستەکەین بە مەلەکردن پێشتان ئەڵێن کە چەند جۆر مەلەمان هەیە و یاساکانی چیە بۆیە بینەرمان بن. ئێمە ئێستا step ی لە step ی دووەم تەواومان کرد، locker مان وەرگرت، هاتین خۆمان گۆڕی لە change room ەکان، ئێستا بەرەو کوێ ڕۆین؟ بەرەو دوشەکان ئەڕۆین. پێشەکی پەلەمەکە، پێشەکی ئێمە کە دوشەکەین ئاوەکە نازانین ساردە یا گەرمە. ڕاستە. دوو شێوەی بۆ کراوە. سوور یەعنی گەرم، شینیش یەعنی سارد. ئێمە یەکسەر ناچینە با ئەمە زۆر گرنگە ئەم خاڵە. مەچۆ بەر دوشەکە کێڵێ ئاوەکە نەکراوەتەوە بە گەرمی خۆت یەخەیتە بەر یەکسەر ئەسوتێی زۆر ساردیش بێت پێش هەموو شتێ تەنزیمی کە دەستی بخە بەر کە زانیم بە کەڵک یەت ئاگا لێرە بێ. گوێتان لێیە؟ دوش زۆر مهیمە پێویستە هەموو گیانت تەڕ کەیت هەندێک کەس بەس سەری تەڕ ئەکات ئەڵێ دوش ئەبێ شۆرتەکەت هەموو گیانت بن باڵە پاکەیتەوە تەنانەت فڵ نەکەی لە هیوایە لە ناو ئاوەکە چڵمەکە یەتە دەرەوانێ بۆی ئەو پیسە نەچێتە ناوە تۆ لێرە بەتاڵیەکەی ئێستا ئێمە بۆتان تەنزیمەکەین ئاوەکە مامۆستا تەوا زۆر باشە بۆیان بە هاوکاری تەنزیمەکەین مناڵەکان سارد بکەین و بەڵێ. گەرمەکەین بۆی کە یا گەورەکان با بچن خۆیان تەنزیم کەن بڕۆ سەر کۆ ئێوەش بڕۆن گەورەکان بڕۆ گەورەکان نەچنە بەری یەکسەر ئاوەکان سارد و گەرم کەن. مامۆستا گیان ئەمە ناوی چیە؟ حەوزی پەرمەنگەناتە، پاکژکەرەوەی قاچە لە هەندێ میکرۆب و هەندێک کەس هەیە کەڕووی قاچی هەیە بەمە نەبێ لەناو ناچێت نسبەتێکی کەمی تێکرێ ئەم مادەیە و خۆی ڕەنگێکی بەو شێوەی هەیە و نابێت زۆر قاچیشی تیا بمێنێتەوانێ بەس تەنانەت بە ناویا ئەڕۆی بۆی قاچی پاک بێتەوە لێرەیا حەوزێکیکە ئەبێ ببێت بەس دروست نەکراوە دوای ئەمەی کە قاچمان خستە ئێرەوە ئەو میکرۆبە بەجێ ئەمێنێ ئەو ڤایرۆسە حەوزی دووەم ئاوە بۆی ئەم ڕەنگە نەچێتە ناو مەسبەحەکەوە تۆ ئەچیتەوە حەوزی دووەم ئاوە بۆی قاچی بە تەواوەتی پاک بێتەوە ئنجا لێوە دەست ئەکەین بە step ێکی زۆر باش با ئێمەش پیا تێپەڕین با وەکو ئێمە بڕۆین مناڵەکان. نەکەوین وردە وردە. جا پێم خۆشە چەند تەمرینێک بکەین چەند ساچینە ڕاهێنانێک بۆ ئێوانێ. ئەوەی بکە لەگەڵ مناڵەکانا خۆمان گەرم بکەین وەکو ئەبینن ئەمە مەسبەحەکەیە ئێرە جاکوزیە ئەوە ناوی جاکوزیە مناڵەکان لێرەش حەوزێکی تایبەت هەیە با بڕۆینە ئێرە مامۆستا. ئێمە ئێستا پێش هەموو شتێکە دەست کەین بە تەمرین مامۆستا بچینە ناو ئاوە پێویستە دوو ڕاهێنان بکەین لەشمان گەرم بکەین لە دەرەوەی مەلەوانگە یان لە ناو ئاوەکە بە یاری گەرمی کەین ئێمە پێشەوە تۆزێ ڕاهێنان ئەکەین ئەچینە جاکوزی ئینجا دەست ئەکەین بە شت زۆر باشە ئێستا با بچینە با تۆزێ دەست پێ بکەین. با دەست پێ بکەین. زۆر باشە ئیستە خۆمان ئامادە کردوە لەگەڵ مناڵەکان بۆی کە چەند ڕاهێنانێک بکەین لەگەڵ مامۆستا فەلاحە دەست پێ پێش بکەین. ئەوەی دەست پێ بکەین پێش ئەوەی بچینە ئاوە پێویستە ئینسان لەشی گەرم کات ڕاستە. یا لە دەرەوە بێت یا لە ناو ئاوا بێت بۆی کە تووشی تەشەنوجات وەستانی عەزەڵات نەبین هەندێک کەس ئەچێتە ناو ئاوەوە یەکسەر ئەچێتە قوڵاییشەوە دوو زۆر حەرەکەی خراپە. بەقوە دەکات شانی دەرەچێ حاڵەتی وامان تووش بووە لێرەوە داواکەم پێنج دەقە تا دە دەقە لە دەرەوە یا لە ناو ئاوا خۆ گەرمەکەی ئنجا دەسەکەی بە تەمرینی خۆ لەبەرئەوە هێز بەکار نایەنی هێز ئیستا ئیمە لێرە لە دەرەوە تەمرینەکەین تۆزێ گە جوڵێین تۆزێ با بجوڵێین با دەست پێ بکەین. دەی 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 دەست بجوڵێنە زۆر باشە دەستمان بۆ سەرەوە بۆ سەرەوە زیاتر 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 دەست ئاوا ئاوا دەی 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 ئاوا بیکەنە ئاوا پشت سەرتان. ئاوا ئاوا بۆ دواوە بیگرە لە دواوە بیگرە بینوشتێنەوە دەی زیاتر زیاتر زۆر باشە دەست بجوڵێنە یەک دۆست دەست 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 زیاتر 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 لە بن باڵەوە ئەوە خێر لێکە زیاتر دانیشە هەستە هەستە ڕاکە بۆ سەر تۆزێک ڕاکە وەرەوە ڕاکە وەرەوە بۆ پێشەوە بۆ دواوە جوڵێ سەریع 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 قاچێ قاچەکەی کرد بیگرە قاچ بگرە مامۆستا بە هەمان شێوە بۆ دواشەوە زۆر بۆ گرنگە وایە دواشەوە بۆ ماسولکەکان کێشە بیگرە قاچی بگرە زۆر باشە ئافەرین ئێستا دوشمان کردووە حەزەکەم هەچەنە با پێشکەوی مناڵ نابێ بچێتە زۆر شوێنی گەرمە وەکو ساونا وەکو هەڵم وەکو جاکوزیش بەڵام بۆ یەک جار قەی ناکە حەزەکەی ئێستا ئێمە پێشەوە بچینە ئاوی دووەمەوە ئاوی حەوزی مەلەکە دوو دەقەیە چینە ناو جاکوزیەکەوە جاکوزیەکە من فەحسم کردووە گەرم نییە دەرەجەی حرارەتی لەوانەیە 25 بێ بەقەی ئاوەکە بێ با تۆزێ لەشمان بکرێتەوە ئەنجا چینە ئاوەکە. زۆر چاک. با بچین بۆ ناو ئەوێ. بچینە ئەم جاکوزیە جاکوزیەکە. دانیشن. مناڵەکانی هاوڕێم ئێستا باسی ئەوتان بۆ کەین کە جۆرەکانی مەلە چەند جۆرن کە چوار جۆرمان هەیە باسکە مەلە، بۆقە مەلە، پشتە مەلە، هەروەها پەپوولە مەلە. پێتان ئەڵێین کە تەکنیکەکانی بە شێوەیەکی کورت چی و چین وە سەرەتا پێویستە کە یەی بۆ مەلەوانگەکان چ تەمرینێ بکەی چ ڕاهێنانێ بکەی کە پێویستە سەرەتا ڕاهێنانی هەناسەکردن بکەیت و بزانی کە هەناسەت ڕابێنی بۆ ئەوەی کە نەفەست درێژ بێت و بۆی کە مەلەیەکی زۆر باش بکەیت. لەگەڵ مناڵەکانی هاوڕێم چەند ڕاهێنانێکی سەرەتایی ئەکەین دواتر ئەگەر کات مایەوە بۆتان باس ئەکەین جۆرەکانی تەکنیکەکانی چۆنین لەگەڵما بن. مامۆستا گیان با باسی ئەو حەوزە بچوکەی دوای خۆشمان بکەین بۆی کە مناڵەکان زانیاری زیاتر وەربگرن. پێویستە هەموو مەلەوانگەیەک ستاندەر بێت نیو ئۆڵمپی کەوابوو 25 بە دوانزە و نیو بێت ئەمانەی تیا بێت حەوزی مناڵ زۆر زەرورە دایکێک باوکێ مناڵی پێیە مەلە نازانێت نازانێت چی لە مناڵەکەی بکا نە خۆی مەلە ئەکا نە مناڵەکەشی ئەگەر حەوزی مناڵ هەبێت مناڵەکەی بە ئیسراحەت مەلا ئەکا باوکەکەش دایکەکەش مەلا ئەکا ڕاستە. ئەم حەوزی مناڵە چۆنە بۆ ئەو مناڵانەیە کە ناتوانن لە حەوزی گەورە مەلە بکەن یا فێر نەبوون لەویا ئەتوانن کاتی یان خۆیان بەرنە سەر تەمەنیان بچووکترە و لە تەمەنی باڵایان بەڵێ. بچووکیانە و ئەم حەوزە ئەبێ قوڵی ناو ئاوەکە 60 سانتیم بێ دەرەجەی حەرارەتی لە زستانە 28 دەرەجە بێت ناو قاعە 25 دەرەجە 30 دەرەجە بێت بۆیە ئەو کەسانەی کە مەلا ئەکەن سەرمایان نەبێ و بۆ چوونە ناو ئاوەوە پێویستە ئەو ئاوە ئەو کەسەی یەکەم جار فێری مەلا ئەبێ ئێستا ئێمە ئەمانە یەکەم جارن ئەبێ لە ئاوێکا فێر بن هەتا ئەم مەنتیقەیان بێ کەوابوو بتوانن قاچ دانێن و سەریان لەسەر و ئاوەکەوە بێ ئەگەر بتوان هەناسە بن ئێمە ناتوانین خەڵک هیچ کەسێ بەرین یەکەم جار بۆ قوڵایی ئەمە هەموو شتێ step by step ە تەنانەت دابەزینی ئێمە ئاشنایان ئەکەین بە ئاو بزانین ئایا ئاوەکە چۆنە لەگەڵ ئاوا ڕایەن ترسیان ئەشکێنین لە ئاو. کەواتە مامۆستا مناڵەکانی ئەمڕۆ کە لەگەڵمانان هەنێکیان تەمەنیان بچووکترە لەوانەی تر بەڵێ. کەواتە با سەیریان بکەین ئەگەر تەمەنی ئەوان گونجاو نەبوو بۆ ئەو ئەیانخەینە حەوزی ئەو بەشەیان ئاوەکەوە. ئەیکەینە حەوزی بچووکەکان. ئا ئیستا با لێرەوانێ سەیریان بکەین. حەزەکەی ئەو زۆر باشە. بچووکانە تەعاروفیان لەگەڵا بکە دوایی ئەیانهێنین بۆ ئەوێ. زۆر باشە کەواتە با بچم بۆ لایان. ئا بچۆ بۆ لایان. ناو چیە تۆ؟ ڤارۆ. ڤارۆ تۆ چەند ساڵی؟ شەش. ئەی تۆ ناو چیە؟ ناو چیە؟ محەممەد. تۆ چەند ساڵی؟ پێنج. ئەی تۆ؟ من شەش ساڵم ناوم هەمیشەیە لە پۆلی یەکەم. هەر بژیت ئافەرم. ئەم حەوزە بچووکترە بۆیە بۆ مناڵانی ئەم تەمەنە گونجاوە هەروا خوار تەمەنی ئەمانیش ئەتوانن بێنە ئەم حەوزەوە و لێرە چاودێرەکانی ئێرە ئاگایان لە مناڵەکان بێت و ئەم مناڵانە پێشتر ڕاهێنانیان پێکراوە بۆیە ئەتوانن کە هەناسەی خۆیان بگرن و سیەکانیان پڕکەن لە هەوا و خۆیان بکەنە ناو ئاوەکەوە بۆیە بینەر بن بزانن چیەکەن ئادی تۆ بچۆ ناو ئاوەکە هەر بژیت ئەی تۆ ئادی تۆش بیکە زۆر باش بوویت ئادی ئەی تۆ زۆر زۆر باشن تۆ خۆشت خستە سەر ئاوەکە واتە تۆزێ مەلەشی کرد و هاتیتەوە سەرەوە ئەزانی حەز لێ مەلە بکەی کاتە مەلە بکەن ئەچم بۆ لای مناڵەکانی تر بۆ ئەوەی کە ئەوانیش خۆیان بناسێنن جارێ بای ئاگاتان لە خۆتان بێ با مناڵەکان خۆیان بناسێنن چۆنن با لەمەوە دەست پێ بکەم ناو چییە؟ لاوی لاوی بۆ کوڕەکان تۆزێک ئاساییترە کە کڵاو نەکەن لەبەرئەوەی کە قژتان کەمترە لە کچ وایە بەڵام بیکە ئەمجارە پێو نییە کڵاو قەی نادەی تۆ ناوت چییە؟ لەوەند. لەوەند بەخێر بێیت تۆ پێشتر مەلەت کردووە لە مەلەوانگەکان کاتە مەلە و باشە چەند جۆر مەلە ئەزانی؟ راستە مەلە، پشتە مەلە، فەڕاشە، بۆقە مەلە، ژێرە مەلە، بۆڵە. بەسەرا هەموو ئەزانم. هەر بژیت زۆر زۆر باشە مناڵەکان ئەم باسی کرد کە وتی ژێرە مەلە ژێرە مەلەش جۆرێکی ترە لە مەلەکان باشە تۆ چەندێک ئەتوانی بە ژێرە مەلە بڕۆیت چەندێک دووری لەم سەر بۆ ئەو سەر پێشتر ڕاهێنانی هەناسەت کردووە بۆی کە هەناسەت باشتر بێ ئەتوانی بە مناڵەکان بڵێی چۆن ڕاهێنانی هەناسە ئەکرێت ئەدی وەرە ئاوەکەوە عینەکەکەت بکە سەرەتا ئەگەر وەکو منیش عینەکەکەتان هەڵمی کرد بەم شێوەیە بیکە ناوەکە و بیکەنەوە چاوتان ئێ چی بکەین ئەبێ لە پێشا بۆی کە تەمرینی هەناسە بکەین هەناسەیەک وەرەگری جا سەرمانەکەینە ناو ئاو هەر بژیت هەر بژیت زۆر زۆر باشە بۆ ئەوەی کە ڕاهێنانەکان زیاتر و زیاتر کەی ئەتوانی دەستگریت بێرەوە دواتر سەرکەیتە ئاوەکەوە وایە بەم شێوەیە ئەتوانی بزانی چەنێک ئەمێنیتەوە بیژمێری یەک تا دە دواتر دە تا 20 چەند زیاتر بووی ئەوە ڕاهێنانی هەناسەکەت زۆر زۆر باشتر دەبێت ئەوە کە بووی کە دووریەکی زۆر ببڕی ئەو کاتە لەم سەر بۆ سەر هەر بژیت چۆنی باشم ناو چییە؟ لیا لیا لە پۆلی چەنی؟ پێنج دڵخۆشی ئەمڕۆ کە هاتووی لەگەڵمانە بووی کە مەلە بکەیت؟ بەڵێ زۆر مەلا سوودێکی زۆر زۆری هەیە بۆ جەستەمان وایە؟ تۆ سوودەکانی ئەزانی؟ ئادی چیە بزانم. لەبەرئەوەی لە شولارێکی ڕێک و جوانمان هەبێ. هەر بژیت ماسولکەکانمان بەهێز دەبێ لە شولارێکی ڕێکمان ئەبێ بە دوورە بین لە نەخۆشی دڵ و نەخۆشی تر وایە؟ هەروا خەومان ڕێکەبێتەوە خواردنمان ڕێکەبێتەوە بە هەمان شێوەی وەرزشەکانی تر. باشە پێم بڵێ ئەم عەینەکەت تازە کڕیوە وایە؟ بەڵێ. زۆربەمان ئەو کێشەیەمان هەیە کە سەرەتا عەینەکە کڕی لێرەوە لەزگەیەکی هەیە لێی ناکەینەوە جا دوای سێرەکەی دنیا تەڵخە بێ ئەڵێی باشە بۆ دنیا تەڵخ بووە بیرت چووە سێرەکەی لەزگەکەی لێکەیتەوە بەم شێوەیە ئێوەش دەتوانن کە هاتن ئەمە لێ بکەنەوە چونکە جیاوازی هەیە وایە ئەنجا ئەتوانی لێی بکەیتەوە بۆی کە زۆر زۆر بە باشتر شتەکان ببینیت ناو ئاوەکە ببینیت ئێستا ئامادەیت و ئەمانە نابێ بکەنە ناو ئاوە یاخود خواردن نابێت لە نزیک مەزبەحەکە بخۆیت بۆیە تەنەکە خۆڵی تایبەت هەیە بێرە ئەتوانی بکەیتە ناو من هەڵیەگرم تا دواتر چۆنی ناوت چییە؟ سەرکۆ تۆ لە پۆلی چەنی؟ شەش هەر بژیت تۆش مەلەوانی؟ زۆر باشە چەنێکە مەلەوانیەکەی چەند ساڵە؟ دەمێکە بێ تۆ لە چ جۆرە مەلێکا زۆر زۆر باشی؟ باسکە مەلە و فەڕاشە. باسکە مەلە و فەڕاشە دوو مەلەی زۆر قورس هەر بژیت کاتە زۆر باشی تۆ باشە بە پرسیارێکی تریشت لێکەم فەڕاشە مەلە قۆڵی ئەبێت چۆن بجوڵێنێ وەرە ئاوکەیا بۆمان بکە وەرە لێرەوە سەرەتا ئەبێ خۆت درێژکەی زۆر باشە هەر بژیت. وەرە بۆ لای من زۆر زۆر باش بووی. کەواتە مناڵەکان بەم شێوەیە قۆڵەکانتان ئەبێت بجوڵێنن و هەروەها لەشیشتان بە شێوەیەکی زیگزاکی پێوترێ بەو شێوەیە ئەبێ بیجوڵێنی کە ئەمە وەکو پێڵێن پەپوولە مەلا یاخود فەڕاشە زۆر باشی هەر بژیت. جا کە دەست دەرەهێنی و سەر دەرێنی ئەبێ لەو مەسافە کەمە هەناسە وەرگریت دواتر خێرا سەرکەیتەوە ئاوەکە وایە؟ هەر بژیت زۆر باش بوو. چۆنی؟ ناوت چیە تۆ؟ هەڤین تۆ لە پۆلی چەنی؟ پێنج خۆش ئامادە کردووە وەکو من کڵاو و عەینەک و جلوبەرگی تایبەتیت لەبەر کردووە وایە؟ تۆ کەی بۆ ناو مەلەوانگەکان پێویستە ئەم جلوبەرگانە بکەیت دواتر ڕێگەت پێ نایەن بێیتە ژوورەوە بە جلوبەرگی ترەوە وایە؟ هەر بژیت تۆ جلوبەرگەکانت تا چەندێک ئەپارێزی کە ئەڕۆیتەوە ماڵەوە هەڵیانەگریت و دواتر بەکاریانێنیتەوە؟ کاتێ لە مەلەوانگە تەواو بووم جلەکان بەخەمە ناو عەراگەیەکەوە دوای لە ماڵەوە ئەیشۆم و هەڵیەواسم تا پۆشکانێتەوە دوای ئەوە قەویانەکەم ئەخەمە ناو تاکەی خۆم. چۆنی؟ ناوت چییە؟ ئەدوو لێ بکەرەوە با گوێم لێو بێ بەباشی. خۆت زۆر زۆر ئامادە کردووە بۆ ئاوەکە وایە؟ لاوی؟ لاوی تۆ بۆچی ئەمە بەکارێنی؟ بۆی ئاو نەچێتە دەم. بۆی ئاو نەچێتە لوتت، بەڵام ئەگەر هەنێ ڕاهێنان هەیە بیکەی ئەو کاتە ئەتوانی ئەوەش بەکار نەهێنی. ئەی ئەمە چیە پێتەوە؟ هی لۆکەرەکەیە؟ کەواتە ئەتوانی لە دەستت یان لە قاچت بیبەستی بۆ ئەوەی کە نەکەوێتە ئاوەکەوە. ڕاستە؟ هەر بژیت. چۆنی تۆ؟ باشم. ناوت چییە؟ نڤار. نڤار، لە پۆلی چەنی؟ شەش. شەش. حەز لە مەلەکردنە؟ زۆر. منیش زۆر زۆرم حەز لێیە. ئەی مەلا ئەزانی؟ مەلەوانی؟ بەڵێ. چ چەند جۆر مەلا ئەزانی؟ وەڵا زۆر. چەنێک؟ چە یانی چەنم یان یەکەم ئەوەی باسکە مەلەیە، دووهەم پەپوولە مەلەمان هەیە، چیتر؟ وەڵا زۆر ئەزانم. هەموویان ئەزانیت؟ هەر بژیت. ئەگەر نەشتوانی ئەتوانی ئەگەر هەنێکیانت نەزانی داوای هاوکاری بکەی لە ڕاهێنەرەکان، لە مامۆستاکانی ئێرە بۆ ئەوەی کە فێرت کەن، یاخود بچیتە خولەکانی هاوینە بۆ ئەوەی کە بەردەوام بی. منیش مامۆستای مەلەم ئەتوانی بێی بۆ لای منیش منیش ڕاهێنانت پێ بکەم. باشە؟ باش. زۆر باشە. تۆ مەلەوانی؟ بەڵێ. باسکە مەلە پشتە مە لە بۆقە مە لە فەڕە شە شێرە مەلە لەگەڵ دەست قاچ بەسواری هەردووکی ئا ئا بەس. های فایف. زۆر باشی عەینەکە بکەرە چاوت وەرە بزانم باسکە مەلێکم بۆ بکە. هەر بژیت زۆر زۆر باش بووی من سەرم سوڕما کە تۆ بەو تەمەنە توانیت کە بە شێوەیەکی زۆر زۆر باش و ئەکادمی مەلەکەت بکەی هەر بژیت بەردەوام بە باشە دوای پێشمان بڵێ کە بەشداریت لە چەند ئۆڵ تۆ بەشداریت کردووە لە ئۆڵۆمپیا لە پاڵەوانێتیە؟ سێ ساق قوای کرد لە لە های لە سێ ساق دوو مەدالیا وەرگرت. هەر بژیت زۆر زۆر باشی زۆر زۆر دڵخۆشم پێت و دڵنیام کە گەورەتریشە بی ئەو کاتە ئەتوانی زۆر باشتر بیت تۆزێ سەرماتە خۆ بجوڵێنە بۆی کە گەرمت بێتەوە باشە تۆ ناوت چیە؟ ئانیا. ئانیا تۆ لە پۆلی چەنی؟ پێنج هەر بژیت تۆش دڵت خۆشە کە ئەمڕۆ ڕاهێنانەکەین باشە ئەمە چیە لە ملتا؟ ئەمە دایکم چۆن بێچکێکی بۆ کردم چونکە ئاو ناچێتە بێچکەم ئەمە قوتەوە. ئەمە ئەتوانی بۆمان بکەیتە گوێچکە بۆی کە مناڵەکانیش بیبینن مناڵەکان ئەگەر کڵاوەکەتان وەکو ئەوەی من شوێن گوێچکەی نەبوو ئەوەی من هەیەتی هەیە نیەتی بەم شێوەیە ئەتوانن ئەم گوێچکانە بەکاربێنن بۆ ئەوەی کە ئاو نەچێتە گوێچکەتان و ئەم لوتیش بەکارهێنێ بەڵام من پێم خۆشە بەکاری نێنم بۆی کە ڕابێن بۆی کە لە شوێنی تر لە دوکان وەکو ئەم ڕاهێنان کرد کە بە دڵنیای و لەگەڵ گەورەکانە بۆی کە بەکاری نهێنی وایە؟ ئەگەر بەکاریشن هێنی ئا لە ئەوەکە لە ئاوەکە هەر بژیت واتە حەراسە بیتەوە لە ئاوەکە زۆر زۆر باشە. ئەم مەلەی کە کردت چی بوو؟ ئەمە فەڕاشە پەپوولە مەلەیە چنە سەرەوە ئێستا دەستخۆشی لە مامۆستا تەوارەکەم لەگەڵ مناڵەکاندا هەندێشتی زانیاری یا بە مناڵە چاوگەشەکان بەڵام ئێمە ئێستا باسی یەک نەوە مەلاکەین ویا باسی واکەین هەندێک قوتابی مامۆستا تەوار پرسیاری لێکردن ئەمە بۆ بەکارێنی ئەمە ئیتر ئێمە بەکار نایەنی بتوانین چۆن لە ژێر ئاوە وتمان ئێمە لە شوێنێکا مەلاکەین خاچمان لە عەرزایە مامۆستا تەوار ئاوەکە لە جێی توایە لێرایەتی من لێرەمایە بە پێی باڵاکە ئەگۆڕێ کەوابوو ئێمە لە ئاوێکا مەلاکەین کە بتوانین پیا بڕۆین و سەرمان لە دەرەوە بێ ترسی ئەوەمان هەیە بخنکێین و هەموومان ئیستا یەنە خوارەوە با بێنە خوارەوە لە شوێنی خۆت لە شوێنی خۆت لا مامۆستا لەگەڵ تەوار لەگەڵمان بکە ئا عینەکە و بەمەوە لە شوێنی خۆت دانیشیت ئیستا بەس دانیشە بەس سەرت بە دەرەوە بێت دانیشە هەستە قاچ ئەبەو شێوەیە دانیشە هەستە کەوابوو ئێمە ئەگەر کەوتین بە چەند قاچ هەڵەسینەوە بە دوو قاچ هەڵەسینەوە واڵە ئێستا چینە ژێر ئاوەوە هەموو چوونە ژێر ئاوێ دەم داخین بە لوت هەوا بەتاڵەکەین ئەدەی لە ژێرەوە هەوا بەتاڵ کە ئیستا ئامادە بە هەتا پێنج لە ژێرەوە مێنیتەوە ئۆپ. هەناسە بە بەدەم کەیتەوە سەرێ بەدەم هەناسە بە ئەوە لابە بەردەکەوە ئەوە لابە هەتا بە لووت هەناس هەوا بەتاڵەکەی بەدەم ئەیتەوە ئەم جارە هەتا دە هوپ. زۆر باشە چنەوە سەرەوە خێرا خێرا سەرکەوە سەرکەوە ئافەرین کەوابوو توانیمان ئیتر ئەوە بەکار نەیەنین ئێمە چی بکەین دەست بۆ دواوە قاچ بجوڵێنە داینێ قاچ بجوڵێنە قاچ دەست بۆ دواوە هەنیفە دەست بۆ دواوە دەست بۆ دواوە سەرکەوە قاچ بجوڵێنە دەست بەرزکەرەوە ئاوا ئاوا وەکو مچەی من کە ئاوا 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 قاچ جوڵێنە قاچ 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 قاچ. مناڵەکانی هاوڕێم زۆر زۆر دڵخۆش بووم لەگەڵ ئەم مناڵانە و مامسا فەلاحە کە توانیمان گەشت و زانیاری ئەمڕۆمان لە مەلەوانگەیەک بێت و چەند زانیاریەکتان بینێ بە هیوای ئەوەی کە سوودتان بینی بێ ئێوەش ئەتوانن بەشداری کەن لە خولەکان هەروەها بێن بۆ مەلەوانگەکان بۆ ئەوەی کە مەلە بکەن و تەمرینێکی زۆر زۆر باشیش کەن. لێرەوە ماڵئاوایی لە ئێوە ئەکەم و دەستخۆشی بۆ مامسا فەلاحیش کە ئەمڕۆ لەگەڵمانا بوو بە هیوای کاتێکی خۆش تا بەرنامەیەکی تری گەشت و زانیاری خواتان لەگەڵ ماڵئاوایی بکەن خواتان لەگەڵ.